ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی داوا لە فراکسیۆنە ئۆپۆزسیۆنەکانی پەرلەمانی کوردستان دەکەن بایکۆتی دانیشتنەکانی پەرلەمان بکەن تا ئەو کاتەی دەستەی سەرۆکاتی پەرلەمان ڕازی دەبێت پڕۆژە یاسای چاکسازی لە خاننشینی و مووچە و دەرماڵە و بەخشین و ئیمتیازاتەکانی دەخاتەوە بەرنامەی کاری دانیشتنی پەرلەمان. پڕۆژەیاسای چاکسازی لە مووچە و خاننشینی فەرمانبەرانی هەرێمی کوردستان لە ماوەی ڕابردوودا کێشە و ئاستەنگی زۆری هاتە پێش هەم لەلایەن حکوومەت هەرێمی کوردستان و هەم لەلایەن پەرلەمانەوە. جەخت دەکەینەوە لەسەرەوەی کەوا ئەو پڕۆژەیاسایە بەدڵی کۆمەڵانی خەڵکی کوردستان بێ نەک کۆمەڵێک کەس و توێژ و تاقمێک لێی ئیستیفادە بکەن و سوودمەند بن لەسەر داهاتی گشتی و قوتی خەڵک. لە دوای گەڕانەوەی پڕۆژەیاسای چاکسازی بۆ پەڕلەمان، تا ئێستا لێژنە پەیوەنددارەکانی پەڕلەمان بەهۆی نەبوونی کۆدەنگی ڕاپۆرتیان ئامادە نەکردووە، سەرۆکی لێژنەی دارایی لە پەڕلەمانی کوردستانیش دەڵێت، هەرچەند دەنگی شەقام و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی زیاتر بێت، ئەوەندە پەڕلەمان و حکومەت ناچار دەکات کە مل بدەن بۆ پەسەندکردنی پڕۆژەیاساکە. چەند دەنگی ڕێکخراوەکانی کۆمەڵەی مەدەنی بەرز بێتەوە، چەند دەنگێکی گەورە لە ناو خەڵکا کۆ بێتەوە ئەوەندە ناچاری پەڕلەمان و حکومەتەکە کە گوێ بۆ داواکاری خەڵک بگرن هەوڵی جدی بدەن و پڕۆژە یاسایە پەسەند کەن. زۆرمان کۆبوونەوە لەسەر کردووە، زۆر قسەی لەسەر کراوە، زۆر ڕاپۆرتی لەسەر کراوە، کەمی ماوە. هیوادارین ئەو ماوەی ماومانە لە پەرلەمان بتوانین بە جوانترین شێوە پەسەندی کەین لە بەرژەوەندی باڵای خەڵکی کوردستان و حکومەتی هەرێم بێ و دیاردەی دوو مووچەیی نەهێڵێت و دەرماڵە ڕێک بخرێتەوە، خانەنشینی ڕێک بخرێتەوە، یەکەی ژمێریاری لە وەزارەتی ناوخۆ، وەزارەتی پێشمەرگە یەک بخرێتەوە، ئەمانە هەمووی کۆمەڵێ سوودی زۆرن کە ئەو پرۆژە یاسایە گەر پەسەند کرا دەست هەموو لایەکەکەی. بەپێی پڕۆژەیاساکە بێت، دەبێت حکومەت لە دوای جێبەجێکردنی پڕۆژەیاساکە، مووچەی خانەنشینی لە هەرێمی کوردستان بەرز بکاتەوە بۆ سەرووی 400 هەزار دینار، واتە نابێت هیچ خانەنشینێک مووچەکەی لە 400 هەزار کەمتر بێت، بەڵام حکومەت ئامادە نییە ئەو مادەیە جێبەجێ بکات. هەروەها هەبوونی چەند تێبینییەک لەسەر کەمکردنەوەی مووچەی پلە باڵاکان لەلایەن فراکسیۆنەکانی زەرد و سەوز، بوونەتە هۆکار بۆ خەواندنی پڕۆژەکە و نەخستنە بەرنامەی کاری دانیشتنی پەڕلەمان لەلایەن دەستەی سەرۆکاتی پەڕلەمانەوە. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.